لە درێژەی بانگەشەکان بۆ سەرخستنی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بۆ پەرلەمانی کوردستان و گەیاندنی پەیامی لیستەکە بە هاوڵاتیان لە سەرجەم شار و شارۆچکەکان، لە قەزای سۆران بەشێک لە کاندیدان و بەرپرسانی کۆمەڵ سەردانی ناو بازاڕ و شوێنە گشتیەکان دەکەن. سەبارەت بە چۆنێتی بەڕێوەچوونی بانگەشەکان دەچینە لای پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە قەزای سۆرانەوە لەگەڵمانە بێت. ئازاد، سڵاوی خوات لێبێت، ماندوو نەبن. لە ئێستەدا بانگەشەی لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی لەو قەزایە چۆن بەڕێوە ئەچێت؟ هاوڵاتیان بەدەم بانگەشەکارانەوە دێن و چ داوایەکیان لە کاندیدانی لیستی کۆمەڵی ئیسلامی هەیە؟ بەڵێ کاک مەحمود، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. دیارە بانگەشەی کۆمەڵی ئیسلامی کوردستان لە سنووری مەڵبەندی هەشت سۆران گەرم و گوڕی بەرچاوی پێوەیە. کاندیدان و کادیران و ئەندامانی کۆمەڵ لەم سنوورە بە گەرم و گوڕیەوە بانگەشە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ژمارە 194 ئەکەن. سەردانی ماڵ بە ماڵ و هەروەها سەردانی شوێنە گشتیەکان و بازارەکان دەستیان پێکردووە. ئەمڕۆش ئێمە لە دەڤەری باڵەکایەتین. دیارە بەرپرس و کارگێڕانی مەڵبەندی هەشت سۆرانی کۆمەڵی ئیسلامی لەگەڵ بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی کۆمەڵ دەڤەری باڵەکایەتی ئەمڕۆ بەسەرەکەنەوە. من بۆ قسەکردنی زیاتر ئەچمە لای ئەوان. سەرەتا بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی وەرەگرم. مامۆستا، سڵاوتان لێبێتن. کارەکانی ئێوە لە ئێستادا بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی لە چ ئاستێکدا و پێشوازی هاوڵاتیان چۆنە؟ بسم اللە الرحمن الرحیم. سوپاس بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست. دیارە ئێمە لەگەڵ برایانم لە مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی لە سەرەتای دەستپێکردنی حەملەی هەڵبژاردن بۆ سەرخستنی لیستی 194 کۆمەڵی ئیسلامی بەردەوامین و گەرموگوڕین و بەرنامەیەکمان داناوە لەگەڵ برایانی مەڵبەند بۆ بەسەرکردنەوەی هەموو شار و شارۆچکەکانی دەڤەری ئەو مەڵبەندە خۆشەویستە و لە خوا بە زیادی بێ خەڵک زۆر گەرم و گوڕە و پێشوازییەکی باشمان دەکەن، لەبەرئەوەی بەڕاستی لە ڕابردوو کۆمەڵی ئیسلامی و فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی و نوێنەرانی کۆمەڵی ئیسلامی لە حکومەت و لە دام و دەزگاکانی تر کە لە هەر شوێنێکی بوون پێیان سەربەرز بووین و بەڕاستی ئەتوانم بڵێم ماندووبوونیان کەم کردووینەوە، لەبەرئەوەی کار و چالاکیەکانی کۆمەڵی ئیسلامی خەڵک لە بەرچاویەتی و خەڵک کاتێک کە پێشوازی لە ئەندامانی وەفدەکە دەکا، شاندەکە دەکا، ئەتوانم بڵێم پێویست بە قسەکردنی ئێمە ناکە. ئەوان هەڵوێستەکانی کۆمەڵی ئیسلامیمان بەبیر دێننەوە، هەڵوێستەکانی نوێنەرانی کۆمەڵی ئیسلامیمان بەبیر دێننەوە. لەبەرە من لێرەوە سوپاسی هەموو خەڵکی دەڤەری باڵەکایەتی دەکەم، ناوچە بە ناوچە، قەزا بە قەزا، ناحیە بە ناحیە و گەڕەک بە گەڕەک و خوازیاریشم ئەو خەڵکە گەرم و گوڕتر بێتن لەگەڵ نوێنەرانیان لە کۆمەڵی ئیسلامی بۆی بتوانین هەڵوێست و مەوقیفی جوانتر و چاکتر بنوێنین بۆی کە لە ئاستی مەتڵوبدا بین. خوازیاریشم کە هەموو لایەک بە گرینگیەوە بڕوانێتە ئەو هەڵبژاردنە و دواکەوتنی هەر ئەندامێک هەر دەنگدەرێک ڕێ خۆش دەکاتن بۆ تەزویر و ساختەکاری زیاتر. بەڵێ مامۆستا، دیارە یەک لەو خاڵانەی کەوا لە بەرنامەی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستاندا هاتووە قەرەبووی کار ئەکەن بۆ قەرەبووکردنەوەی ئەو هاوڵاتیانەی کەوا بەر لافاو و زیان کەوتون. دیارە ئێستا ئەمەکە لە دەڤەری باڵەکایەتین، هاوڵاتیانی ئەم ناوچەیەش زیانی زۆریان بەرکەوتووە لە ڕووی لافاوە. ئێوە ئەگەر بێت و دەربچن بۆ پەرلەمانی کوردستان چ کارێک ئەکەن بۆ ئەوەی کار لەسەر ئەو بەرنامەیە ئەکەن بۆ ئەوەی هاوڵاتیانی و ناوچانە قەرەبوو بکرێنەوە؟ ئێمە بەداخەوە لە هەرێمی کوردستان فەرق و جیاوازی زۆر کراوە، بۆ نموونە لەو لافاوەی کە لە چەند مانگێک پێش ئێستانە کە ڕووی لە باڵەکایەتی و ڕووی لە بادینان و لەو شوێنانە کرد، حکومەتی هەرێم بە چاوێک سەیری هاوڵاتیانی خۆی نەکرد، قەرەبووی خەڵکی بادینانی کردەوە کە مە دەستخۆشیان لێ دەکەین، بەڵام بەڕاستی بووە قەرەبووی خەڵکی باڵەکایەتیشیان کردباوە. ئێمە لە پەرلەمانی کوردستان لەگەڵ وەزارەتی مەعنی قسەمان کرد و لیژنەیەکمان نارد بۆ باڵەکایەتی بۆی کە بەدواداچوونێک بکەن بۆ ئەوانەی کە زیانیان لێکەوتووە و قەرەبوو بکرێنەوە و ئەگەر قەرەبووش نەکرانەوە تاوەکو ئەو خولە تەواو دەبێت و یانەوە تا خولی داهاتوو دەست بەکار دەبێتن. ئەگەر ئێمە چووینەوە پەڕلەمان و یان ئەوانەی کە دەچنە پەڕلەمان لە ئەو لیستەدا یەکێک لە ئیش و کارەکانیان ئەوەیە کە بەدواداچوون بۆ ئەو کەیسە بکەن بۆی کە خەڵکی باڵەکایەتی قەرەبوو بکرێتەوە بە حەول و قووەتی خوا. بەڵێ زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا مەڕوان. مامۆستا مسلم بەرپرسی مەڵبەندی هەشتی سۆران وەرەگرم. مامۆستا پەیامی ئێوە چییە بۆ هاوڵاتیانی دەڤەری باڵەکایەتی؟ بەناوی خوای بەخشندەی میهرەبان، سەتا سڵاو ڕێزم هەیە بۆ هەموو. بیسەران و بینەرانی کەناڵی ئاسمانی پەیام، سوپاس بۆ ئێوەش کە لە سەرەتای بانگەشەی هەڵبژاردن لەگەڵ تیمەکانی ڕێدا بوون. ئێمە باقەت کە ئێستا لە قەزای چۆمانین، خوازیارم کە خەڵکی باڵەکایەتی و خەڵکی سنووری مەڵبەند و بە تایبەت هەرێمی کوردستان هەموو دانیشتوان متمانە بدەن بە لیستی 194 کۆمەڵی ئیسلامی کوردستان. دیارە ئەو بەرنامەی کە کۆمەڵی ئیسلامی ڕایگەیاندیە کە خۆی لە هەفتەوە 69 خاڵ ئەبینێتەوە، بەرنامەیەکی زۆر تۆکمەیە. ئەگەر بێت و هاوڵاتیان پشتگیری ئەم لیستە بکەن، دڵنیام ئەو ماف و داخوازانی کە ئەوان دەیانەوێت لەو لیستی ئێمەدا خۆی ئەبینێتەوە. بۆیە داواکارم لە هەموو دەنگدەرانی هەرێمی کوردستان کە پاڵپشتی ئەم لیستە بن و ئەم لیستەی سەربخەن. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێزان شاندی مەڵبەندی هەشت سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان کەوا ئەمڕۆ دەڤەری باڵەکایەتیان بەسەر کردەوە. دیارە لە بەرنامەیاندا سەردانی بازاری قەزای چۆمان و سەردانی ماڵ بە ماڵ لەم دەڤەرە ئەنجام دەن بۆ پشتگیری لە کاندیدانی کۆمەڵی ئیسلامی و سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان. بەڵێ دەستان خۆش بێ، سوپاس بۆ پەیامنێرمان ئازاد ئۆمراوەیی، بە هیوای سەرکەوتن بۆ هەموو لایەک.